10 نەفەری چی؟ وەڵای 10 نەفەری. ڕێکەوت. ولا في شباب ولا في شباب ابراهيم قاعد امامنا. لباسی چیە؟ نهي من ديارة الرباس ديارة. دەڵێ چی ئەو پیاوە فرۆشەرەوە؟ نازانم بەخوای. هل هم مرادك؟ سمى اخوان. نەبوونی ئەگە نەبوونی نەبی ناچاری دەبی، کرێکارمان هەیە بە سەقەتەوە بڵێ دەست و لاقی سەقەتە ئیشیەکات، ئەگە ناچار نەبی ئەویشەی ناکات، ئەویشە قورسە. کرێکار هەیە جاروا تووشی نەخۆشیە بی لەسەر ئەو بۆنە پیسە و ئەو زبڵ و خاشاکەی، ئەگەر ناچار نەبی ئەویشەی ناکات، هەموو لە ناچاری خۆی ئەویشەیەکات. کەچی ئەوە بڵێ ئەو بەربەراتی شارەوانی لە جیات بڵێ دەستخۆشیان لێ بکات و لە جیات پاڵپشتن بی، لە جیات داواکاری جێبەجێکە، ئەڵێ ئەگەر تەکرێکاری ئەگەر چی کە قسام بکەی کەلەمچە دەست دەکەم ئەتگرم. لەوەی ئەوە تو ئەوە ئەو کووە بیدیوە. ئێوە لەسەر میلەتە لەسەر شارەوانیان لە کۆمپانیاکە؟ لەسەر کۆمپانیایە، بەڵام گرێبەستەکە لێرە ئەکرێت، گرێبەستەکە لێرە ئەکرێت. ئەمە ئەگەر ئەوە داواکاری خۆ بڵین ئەو دەبی لێرە پەسند ئەکرێت، داواکاریەکە لێرە پەسند ئەکرێت. گرێبەستی کۆمپانیا کۆتایی بات و کۆمپانیا چی بە ئێوە گوتووە؟ کۆمپانیاکە ئەڵێ ئەوە بڵێ ئەمن کەنگی پارەیان دامێ ئەو دەمێ ئەوە نابیت، لەبەرەوەی ئەمە ئیشن کردێ بە پارە، ناکرێ ئەمە ئیشی بکەین دوو مانگن بفۆتێن، دوو مانگ بە بەلاش بڕوە لۆ. ئەوە ئەمەش پێویستین بە ژیانە، پێویستین بە پارەیە، پێویستین بە ژیانی خۆشە وەکو ئەو خەڵکەی. بڵێ بڕیارە کاتیە، ئەڵێن ئەوە کرێکارەکان هەندێک دەرەکرێن ئەوەی ئیشی بە چاکی نەکاویان بڵێ ڕایان لێ نەبی. ئەمە قبول ناکەین، لەبەرەوەی ویژدان قبول ناکات کرێکار دەربکرێن نان بڕاوبی، خوش قبول ناکەن کرێکار نان بڕاوبی. قەیری ناکرێت کرێکار دەربکرێت، بەس خانەنشین بکرێت، بۆ مەرجەی خانەنشین بکرێت ئەو جا بنێرێت تۆ ماڵێ. داواکاری ئێوە چییە؟ داواکاری ئەوەیە ئەمە دەبی دوو محاشەکان پێ بدرێن، ئەوە یەک. دووەمینیش لە کاتی خۆیدا بدرێت معاشەکەمان. سێمین ئەوە لۆن زیاد بکرێت، لۆن زیاد بکرێت، هیچ ئەوە ناڕەزایش دەرەبڕین کرێکار دەربکرێت، هیچ قبول ناکەین کرێکار دەربکرێت، لەبەرەوەی کرێکار ژیانی لەسەر ئەوەیە، ویژدانم قبول ناکە کرێکار لە کنەمە دەربکرێت.